سر لبیانی روژی پنجشنبه ترمی عادل مراد سکرتێری ئەنجومەنی ناوەندی یەکێتی نیشتیمانی کوردستان گەیشتەوە شاری سلێمانی و لە ڕێوڕەسمێکی شایستەدا لە فرۆکەخانەی نێودەوڵەتی سلێمانی پێشوازی دەکرا. لە سەرەتای ڕێوڕەسمەکەدا کۆسرەت ڕەسوڵ عەلی جێگری سکرتێری گشتی یەکێتی وتاری یەکێتی نیشتیمانی کوردستانی بۆ کۆچی دوای عادل مراد پێشکەش کرد و ڕایگەیاند عادل مراد یەکێکە لە سەرکردە دیارەکانی گەلەکەمان کە لە تەمەنی لاوێتیەوە ژیانی خۆی بۆ خەبات و کوردایەتی تەرخان کرد لە دەستدانیشی خەسارەتێکی گەورەیە. هەڤاڵ عادل مراد کە یەکێک بوو لە سەرکردە دیارەکانی یەکێتی نیشتیمانی کوردستان و خەڵکی کوردستان کە خەسارەیەکی زۆر گەورە بوو لە خەڵکی کوردستان کەوت بەداخەوە کۆچی دوای کرد و بەشداری دەکەین لە مەراسیمی بە خاکسپاردنی و مەراسیمی هێنانەوەی تەرمی پیرۆزی لە بۆ کوردستان. هەڤاڵ عادل مراد تێکۆشەرێکی سەر ڕاست و ماندوونەناس و ئەم گەلە بوو هەر لە تەمەنی لاوێتیەوە چوو لە ڕێزی پاس دیموکراتی کوردستان و یەکێتی قوتابیانی کوردستان دەوری ئەساسیە بوو. من لێرەوە بە ناوی یەکێتی نیشتیمانی کوردستان یەکێتی نیشتیمانی کوردستان پچۆ سەرخۆشی خۆمان ئاراستەی خێزان و کەسوکاری بە ڕێزی وە دۆست و هاورەکانی دەکەم. دواتر دکتۆر فواد مەعسووم سەرۆک کۆماری عێراق و ئەندامی دەستەی دامەزرێنەری یەکێتی لە وتارێکدا ڕێگەیاند عادل مراد لە سەرەتای تەمەنیەوە بەشدار بوو لە بزوتنەوەی ڕزگاری خوازی گەلی کورد و هەموو تەمەنی بۆ خەباتی گەلی کورد تەرخان کرد. کۆچی دواییشی خەسارەتێکی گەورەیە چونکە هێشتا زۆری تری مابوو پێشکەشی گەلەکەی بکات. کاگ عادلم ناسی وەک ئینسانێک کە هەستی نەتەوایەتی زۆر بەهێزە بەڵام نەک نەتەوایەتیەکی تند و تیژ بەڵکو لە چارچێوەیەکی ئینسانیدا بۆیە ئەو پەیوەندیەی کە هەیبوو لەگەر خوێندکارانی کورد بە هەمان شێوە پەیوەندیەکی زۆری هەبوو لەگەر لاوەکانی عەرەب و هی ناوچەکە. دەیتوانی بە ئاسانی تەرحی شتەکانی خۆی بکە بێ ئەوەی هیچ تند و تیژیەک لە مناقەشەکەدا دەرچێ. کاگ عادل پیاوێکی خوێندەوار بوو، بە تەبیعەتی خۆی ڕۆژنامەنووس بوو، لە هەر جێگایەک بیزانی بە بی بیستا بە کەوا شتێک هەیە لەسەر کورد لەسەر عێراق نووسراوە دەبا بیدۆزێتەوە، ئەوجا یان ڕەتی دەکردەوە یان پرژیری ئەو نووسینانەی دەکرد. ئەرشیفێکی زۆر دەوڵەمەندی هەیە وا بزانم. کاگ عادل لە هەموو بوارەکانی یەکێتی ئیشی کرد. ئەو فترەی پێشمەرگایەتی دوای ئەوە لە پەیوەندیەکانی ناو یەکێتی لەگەڵ دەرەوە، هەروەها دوای ئەوەی کە عێراق گۆڕانی هاتە سەر نوێنەری ئیمام جەلال بوو لە بەغدا، دوای ئەوە بوو بە باڵیۆز. تەنانەت لەو فترەی کە باڵیۆز بوو ئەو هەستە ڕۆژنامەوانیەی لەبیر نەدەکرد، هەردوو هەفتە جارێک کوراسێکی دەردەکرد، کۆمەڵێک دەنگ و باس و لێکۆڵینەوەی تیا بوو لەسەر عێراق و لەسەر کوردستان و لەسەر ناوچەکە، بڵاوی دەکردەوە بەسەر باڵیۆزی وڵاتانی تر و هەروەها بۆ هەندێک دۆستان دەینارد. کاگ عادل دوای ئەوەی لە دوا کۆنگرە ئەو یەکێ بوو لەوانەی کشایەوە لە خۆی کاندید بکە بۆ سەرکردایەتی، ڕێزێکی زۆری لێگیرا ئەویش و کاگ دکتۆر کەمال فواد. دوای ئەوە وەزعی ناو ناوەندی شۆڕەگێڕان تۆزێ کێشەی کەوتێ، پێویستی بەوە بوو یەکێک دەستنیشان بکرێ کە بتوانێ چالاکانە ئیش و کارەکان بەڕێوە ببا و فعلەن توانی یەکێتی ناو ئەو دەستگایە بپارێزێ و ڕۆڵی سەرەکی هەبێ لە ناو سیاسەتی یەکێتیدا کە ئێستاکە هەستی پێ دەکەین. بەڕاستی ئەوە دەستچێنێکی تایبەتی کاگ عادل مراد بوو.
خسارتی چی گوره بو بابن بو کرد بو ایشتی اروها بو عراقش چون که هشتا زوری پیما بو دیتوانی رولی خوی بدینه بلان بداخوه لگر اجل هیچ ناکره لکوتای رو رسمکش دا تا جگولینی فواد معصوم سرکوماری عراقو کسرد رسول علی جگری سکرتیری گشتی یکیتیو قوبات طالبانی جگری سروکی حکومتی هریمو جماریگ للاین سیاسی کانون نری ولاتان لسر ترمی عادل مراد دان را. دوی کوتای هاتنی رو رسمکش ترمی عادل مراد لفروکخانی نیو دولتی سلیمانی و برو مالکی لگرکی توی ملیکی شاری سلیمانی برک را. دواتریش برو گورستانی سلیم بگ برک راو لرو رسمکی شایسته دا با آماده بونی خانوادو هاورو هوالانی عادل مرادو جماری کی زور لاندامانی مکتبی سیاسی و سرکردهاتی یکیتیو نوینری حزبو لانکانو هاولاتیان بخاکس بردرا. دواتری جوتاری مکتبی سیاسی یکیتی و انجومنی ناوندو خانوادی عادل مراد للان قادر عزیز برپرسی مکتبی راگاندین یکیتی و خوندرایو تیدا سپاسی کومالانی خلکی کردستانو هیزو لانکانی کرد کلکاتی کچ کرنی و تا بخاک سپردنی ارکان کشاوا اما دبوانی برس بجدارانی مراسیمی بخاک سپردنی ترمی سرکرده تیکوشری گلکه من سرکرده من دون ناس خالی خوش بود که عادل مراد لیره دا با پیویسی دزانین بناوی مکتبی سیاسی چطین اجتماعی کردوسان بناوی انجومنی سرکردائیتی بناوی انجومنی ناواندی چطین اجتماعی کردوسان بناوی همو یا چطیه کن سفاسی چی زوری همو لایک بکن سفاسی آمادبونی همو لایک بکن سفاسی اوانه بکن که او برهزانه بکن که چه امرو بیانی لره و رسمی پیشوازی کردنی ترمی خالی هرجا خالی خوشبو عادل مراد لفروغ خانه سلیمانی بجداریان کرد چه اوانه است او برزانه لرهو رسمی ناشتنی ترمی برزیان بجداری کرد به تایبتیش جنابی سرو کومار که دکتر فواد معصوم و هزو لانه سیاسی کان و برپرسانی حزبی حکومی و همو دوستانی یچیتی و گلکه منو حوالانی که عادل که بشانازی و بجداریان هبو ازیتیان چشا ماندو بون ایم سپاسی همو لایک دکین و هروا بناوی خانواده که که عادل بناوی خانواده که کشری که عادل که ایم راس پردو بی اوانیش سپاسی همو لایک بکین لبو بجداریان وکو آماجم پیکر لرهو رسمکان دا براسی همو ما دزانی که عادل زوری لسر گوترا زورش آسان نیا تول و تی چی کم پیناسی خبات و تی کشان و قربانی کانی که عادل بکی که عادل پیاوی چی تی کشر خواهن خبات آزا یعنی چون لپیرگایتی و لسیاست و لحلویستی سیاسی آرابو بویر بو براستیش لبرانبر نخوشی کشی پیاوی چی به معنویات و بویر بو و داشتی زانی زوری نما و همو جاره ایم لو زیادر خمام بو بلام هیچ که تک بسر خوی نده اینا بناوی یه چطین اجتماعی کردوسان سپاسی چی به پایانی بنامالی کرد پرورو بنامالی هجا سلیم بگ دکین که براسی به خوشحالی و بشانازی و وسیتکی که عدلیان هینای دی که دعوایان کرد بو که دعوای کرد بو لسلیمانی ولا گردی سلیم بگ بخاق بسپیر دری. عادل مراد لیانزی کانونی کمی سالی 1949 لشاری بغداد لدائیگ بو یک یکا لاندامانی دستی دا مزرینری یکیتی نشتیمانی کردستانو لدوین ارکی سیاسی شیدال لسالی 2012 پوستی سکرتیری انجومنی ناوندی یکیتی نشتیمانی کردستانی ورگرتوا. دواجار سرلبانی روژی هینی 18 ایاری 2018 لالمانیا دوی ململانی کی زول لگل نخوشیده کوچی دوایی کرد.